السلام علیکم لو لم تذنبوا لذهب اللە بکم ئەگەر لەمەولا تاوان نەکەن خوای گەورە ڕەشتان ئەکاتەوە لەسەر زەوی و لەناوتان ئەبا ولجاء بقوم قەومێک لە دوای ئێوە ئەهێنێ یذنبون ئەم قەومە تاوان بکەن فیستغفرون اللە داوای لێخۆشبوون لە خوا بکەن خوای گەورەش لێیان خۆش ببێ. خوای گەورە پێی خۆشە بەندەکانی داوای لێخۆشبوونی لێ بکەن. ئەفەرمێ پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام لله أشد فرحا بتوبة العبد. پێغەمبەر ئەفەرمێ عەلەیهی سەڵات وەسەلام خوای گەورە زۆر خۆشحاڵترە بە تەوبەی بەندەکەی وەک لە کەسێک نمونەی کەسێکمان بۆ ئەهێنێتەوە کەسێک لە بیابانێکە بەسەر وشترێکەوەیە بەسەر وڵاخێکەوەیە لەو بیابانە تەنها ئەم وشترەی پێیە لەناکاوە ڕێک ئەم وشترە یاخود ئەم ئەسپە ڕائەکا و بزر ئەبێ ئەم پیاوەش هەر ئەگەڕێ و نە ئاو و نە حوشترەکەی هەمووی لە دەست چووە هەمووی لە بزر بووە مەیئوس ئەبێ بێ ئومێد ئەبێ و پاڵ ئەداتەوە لە پەنادارێکا چاوەڕێی مردن ئەکا لەناکاوە ئەبینێ وا لە دوورەوە ئەسپەکەی دێتەوە وڵاخەکەی دێتەوە لە خۆشیە هەڵەسێتە پا و هاوارەکە ئەلێ بەخوای گەورە قسا لەگەڵ خوای گەورە قساکە فەرموێ ئەی ئەڵڵا من خوای تۆم و تۆ بەندەی منی هێندە خۆشحاڵە قسەکە پێچەوانە ئەکاتەوە پێغەمبەرە فەرموێ عەلەیهی سەڵات وەسەلام خوای گەورە زۆر لەم بەندەیە خۆشحاڵترە بە تەوبەی بەندەکەی. توبوا الی اللە توبە نصوحا، تەوبە بکەن و بگەڕێنەوە بۆ لای خوای گەورە بە تەوبەیەکی ڕاستگۆیانە، بڕیار بدەن لەمەولا نەگەڕێنەوە سەر ئەو تاوانانەی وا پێشوو کردووتانە، عسی ربکم ان یکفر عنکم سیئاتکم، بەشکم خوای گەورە ئەم تاوانانەتان بۆ هەڵوەرێنێ. پێغەمبەر خوای گەورە ئەفەرموێ، من تاب وآمن وعمل عملا صالحا، ئەفەرموێ ئەوانەی وا شیرکیان ئەنجام داوە، ئەوانەی وا پیاویان کوشتووە، ئەوانەی زینایان کردووە، ئەوانەی هەر تاوانێکیان کردووە، ئەفەرموێ ئەگەر تەوبە بکەن و ئیمان بێنەوە و کار و کردەوەی باشە بکەن، ئەفەرموێ فأولئک یبدل اللە سیئاتهم حسنات، ئەفەرموێ ئا ئەوانە خوای گەورە خراپە و تاوانەکانیان بۆ ئەگۆڕێ بە چاکە و بە حەسەنە. لە کۆتایە پێغەمبەر فەرمی علیه الصلاة والسلام التائب من الذنب کمن لا ذنب له، کەسێکی تەوبەکار کە تەوبە ئەکا لە تاوانێک وەکو ئەو کەسە وایە ئەو تاوانەی هەر نەکردووە. والسلام علیکم ورحمة اللە.